سەلام عەلەیکوم. سلام علیکم، بەخێراتی تۆ. خەونەکەو هاتە دی ژنەکە. عەسارەم بۆ کڕیویت ئەڵمانی ئەسڵ. وەڵا تۆ زێڕی پیاوەکە. تا تخوا کوا سێری کەم. ئەوەتا ئەڵمانی ئەسڵ. ئەها. یاخوا بەخەینەیەوە ئەمن وتم ئاڵمانی ئەمە وتم جێرمەنی جێرمەنی. بە جدی وتت جێرمەنی؟ هەی هەی ماڵ برادەرەکەم سۆزان جێرمەنیانەس ئەم وتم جێرمەنی نەم وت ئاڵمانی. ئێ وایە کاکە هەقی خۆتە خەتای منە. تخوا سێری کە سێری کە ئیعترافیشەکە وەڵای من ئاڵمانیم ناوێت. ئەی وایە جێرمەنی لە کوێ و ئەڵمانی لە کوێ؟ عەرزی وەڵا تا عەسمان. ئێستا ئیشێکی باشت نەکردووە. ئەی وەنیە تخوا؟ ئەگینا ئەڵمانی لە کوێ و جێرمەنی لە کوێ؟ عەرز و عاسمانی فەرقە. هەموو شتەکان خەتای خۆمە. ڕووی بابی ئەڵمان و جێرمەن بەیەکەوە باشە لاچوە. نەوەڵا سەر و ماڵی عوسمانی برامە. لاچوە لاچوە. ئەی کوێراوێکم داوی بۆ پیایە واسم حەتا فەرقی ئەو جێرمەنی و ئاڵمانیش نازانی. یاخوا دەستی خۆش بێ منیش بوومایە ئەم شکان. ئێ باشە بۆ وای لێکەی ژنەکە لەو پیاوە ها؟ ئێ گوناحن ناگا؟ چا چییە چا؟ چاکای هێنێتە وەڵامە تامی لەوەی جاری پێشوو ناچێ برنجەکەی وەڵامە تۆزە درێژەکەی کورترە ئەخ دە گوناحتان نەگا؟ دە بەزەیتان بۆ پیاوە بێتەوە؟ تەلەفزیۆن ئەهێنێتە وەڵامە لەوەی دراوسێکەمان نییە ئێ با لەو نەبێ کاکە خۆ شاشەکەم تیایەتی جوان جوان پیشانی هەیە دە وازی لێ بێنن ڕجاتان لێ ئەکەم.